گلڕێز و نەسرین و شەهلا و ماریا و منیرە و زارا کڵەستێرەیەکی یاخی بوون و بەدەم سروودی ژینەوە لە ڕۆژگاری پارانەوەی ئەوین و ئەنگوستە چاوی زەمەندا و لەم کڵاوەی ئاسمانمژەی تەمەندا چۆپی زەماوەندی برینیان دەکێشا و تەوارێ لە تەواری دەپرسی ئەما تەمتومانی دەی جوورە یا سۆلاوی ئازارێکی نەبڕاوە کەنووچ بە مێژوو دەدات و بەرزە فڕترین هەڵۆ بە دیار خەزەڵی تەمەنەوە دەباتە ئاستانەی کروزانەوە. دوو چاوکەنە، دوو پلووسکی تاسە، دڵکەشتیاقی هەڵقرچاوی خۆری حەزێکی ئەرخەوانیە، کراسی ئاو دامەنی تەم و چۆم و مەزرا و قەیفەی گەنم کە ببوونە بۆنی خەیاڵ و گەردەلوولی کڵپە و برووسکە و چریکە. ئیتر نزابیسی تەمەنێ گریان و قژڕەنگینی بێستوون نەبوون. بە دیار باڵا خەمۆکەکەی ئاویەر و خەونە هەڵپڕووسکاوەکانی ئارێزەوە پەنجەی کەسەریان نەدەدایە بەر ئەژنۆی بێدەسەڵاتی و مژەماچی مانگیان لە ناو چاوە ئارەق پۆشەکەی سنە دەکردە میوان. سانیە و زەمانە و تووران گۆڤەندی زەمانە بوون و زمانی ئەفسانە و قارەمانی ئوستورەکان نەبێت لێیان ناگەن. بەیان و شەهین و فەزیلەت و سەعادەت ئازارگەلێکی ڕەمۆکن کە تەنیا ساباتی ئازادی دەیان ناسێتەوە و جریوەپاڵەکانی مەلی بنار گریەکانی دڵیان دەخوێنێتەوە. سوسەن و وەنەوشە ئەو خیاڵە سڵانە بوون کە تەنیا خاتو زینی شیعری کوردی هەناوی هاناویانی دەخوێندەوە. دەنەک دەنەک ملوانکەی هۆنراوەکانی لەبەر تریفەی زامەکانی ئەماندا دەهۆنیەوە و ژیانی لە قوڵەوانیەکانیاندا قەتیز دەکرد. چیرۆکە هەرگیز نەبڕاوەی ئەم پۆلە تەوارە و ڕەوەقوە داستانی نەحەوانەوە و هەرگیز نەحەسانەوەی کیژانی کار و مەزرایە. لە وەرزی هەڵپڕووکانی شەماڵ و نامۆبوونی هەناسەکانی ئاودا ئەم سۆزە کۆچەرانە پڕ وژمی لووتکە بوون و خەیاڵی سەوزی چۆپی. کڵاویان قوچا و قوچتر لە قوچترین کڵاوی قوچی زەمانە و بەرزتر لە دەندە بەرزەکانی بوون. بەدەم دوانیگای پڕتیرێژی سەربەستیەوە پێدەکەنین و گیاجاڕی تەمەنیان دەخستە شنە. هەر دەفڕن و هەر دەفڕن کە دەدەن لە شەقەی باڵ ئازادی ڕێژ نەدەگرێت و کە دەنیشنەوە سەربەستی چرۆ دەکات. یادیان بەرز و بەڕێز بێت.